کیژۆڵەی چاو ڕەش و جوان چەندە نەرم و نیانی، بە چاوی ڕەشتا دیارە کە خەڵکی کوردستانی. کیژۆڵەی چاو ڕەش و جوان چەندە نەرم و نیانی، بە چاوی ڕەشتا دیارە کە خەڵکی کوردستانی. کوردێکی پەناهەندە بە ناوی دارا مەحمود لە نەرویج بەهۆی دوورە وڵاتی لە بارودۆخێکی دەروونی سەختدا دەژیا. بۆیە لەم ناوچەیە ڕۆژانە سەردانی پارک دەکات بۆ کوژانەوەی ئاگری دڵی کە لە غوربەتدا هەڵگیرساوە. دارا لە پارکێکدا چەند جارێک چاوی بە کچێکی چاوڕەش دەکەوێت، هەست بەوە دەکات ئەم کچە ئەوروپی نییە و کوردە، بەڵام بوێری ئەوەی نییە لێی بپرسێت. تا ئەوەی ڕۆژێک لە ماڵەوە پێنووسەکەی دەگرێتە دەست و بە شیعر بوێری پرسیارکردن بە خۆی دەدات و لە ڕێگەی شیعرەوە دەڵێت، خەڵکی کام شار و گوندی؟ ماڵتان لە کوێیە؟ خەڵکی کام شار و گوندی؟ ماڵتان لە کوێیە؟ بۆنی بارانە و بۆنی نێرگزت پێیە. سەرەنجام کچەکە خەڵکی مەهاباد دەردەچێت و ئەم شیعرەش دەبێتە هۆی ئەوەی هەردووکیان هاوسەرگیری بکەن. تا دوای چەند ساڵێک دارا مەحمود و هاوسەرەکەی دەچنە مەهابات و لەوێ سەردانی تۆمارگای عەزیز شاروخی دەکەن و چیرۆکی خۆیانی بۆ دەگێڕنەوە و شیعرەکەی پێشکەش دەکەن. عەزیز شاروخیش دەیکات بە گۆرانی.